ئێرە سەتاشخانە نییە. نەمێز و کورسەکان بۆ ئەوەن، نەمشتریەکانیش ئاوێنەیەکیان لەبەر دەستدایە تا بزانن وەستای سەرتاش چۆن قژیان بۆ دەبڕێت. کۆمەڵێ سەرتاشی خۆبەخش قژی لانەوازەکانی شارەکان چاکەن، ئەوانەی بێماڵوجێن. ژەمی ناخواردنەکانیشیان هەر لەم ڕێکخراوەیە. سەریان بۆ چاکردین، سەرتاشی باشن، خەڵکی خۆرەڵاتی ناوەڕاست کەسی باشن. ئەوەی ئەمڕۆ بەڕێوەچوو چێژبەخش بوو، سمێڵەکانیان بۆ ڕێککردم و بۆنێکی خۆشیشیان لێداهات. چەندە بارگرانی ئابووری ژیانی هەزارانی لەم ئەمریکای شێواندووە، کۆمەلگایەکی دڵنەرمیش چاوی لە نەدارەکانە. لێرە خواردنی ژەمەکان ئامادە دەکرێت. ئیدی بابزانین خزمەتی چی دەکرێت بە لانەوازەکان لە ڕێگەی ئەم ڕێکخراوەوە. هەندێک چالاکیمان هەیە و بەردەوامیشە. ڕۆژانی چوارشەمان کەسێک دێت جلوبەرگەکانیان بۆ دەشوات. ئەوانەی پێویستیان بە چاکردنی قژ هەبوو داوایان کرد ئەمەیان بۆ ڕێک بخەم. کارێکی باش بوو کە ئەم ڕێکخراوە ئامادە بوون کۆمەکیان بکەن و ئەم چالاکیمان بەڕێوە برد. چالاکی ئەمڕۆ ڕێکخراوێکی ئیسلامی بەڕێوەی بردووە. هاوشێوەی ڕێکخراوەکانی دیکە ئاورد لەم شوێنە خێرخوازیە دەدەنەوە. وەک دەڵێن چەندی جار خۆراکیان بۆ ئامادە کردوون. ئەم جارە سەرتاشەکانیان ناردووە. لە شارەکەماندا ژمارەیەکی زۆر لە خەڵکی لانەوازە کۆ دەبنەوە. پێویستیان بە خزمەتکردن هەیە. ئەمە شاری خۆمانە، پێویستە یارمەتی هەر کەسێک بدەین کە پێویستیان پێیەتی. و ئەم سەرتاشانەش وا ئامادە بوون کە خۆبەخشانە سەریان بۆ چاک بکەن. ئەوە دەگەڕێتەوە بۆ حاڵەتە مرۆیەکە لە لای هەر سەرتاشێک کە سەر بۆ هەر کەسێک چاک بکەیت کە نەدار بێت یان پێویستی پێی بێت. بەم کارە زۆر دڵخۆش بووم. هیواخوازم بەردەوام بێت. ڕەنگە ئەوانەی لێرە کارەکەن ئەوانەش ئەمڕۆ بەخۆڕایی سەریان بۆ لانەوازەکان چاکرد. خۆشیەکی ڕۆحیان دەست بکەوێت وەلێ بۆ ئەوانەی بێماڵوجێن ڕەنگە ژیانیان دووبارە بوونەوەیەکی قورس بێت. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، ڤیرجینیا.